ئێمە ئەچینە لای تەوەر و بڕگەکانی ئەمڕۆمان، یەکەم تەوەری ئەمڕۆشمان باس لە یارییە کوردەوارییەکان ئەکەین، کە هەمیشە باس لەو یاریانە ئەکەین یەکسەر مناڵیمان بیرەکەوێتەوە، یاخود ئەو یاریانە زۆر جار پەیوەستیش نییە بە مناڵیەوە، بەڵکو کۆمەڵە یاری هەیە کە هەر لە ڕابردووی خۆمانەوە لە کەلتوری خۆمانەوە ئێمە لەگەڵیا ژیاین و باو باپیرانمان پێی ڕاهاتوون، کە بەتایبەتی گەورەکانیش ئەم جۆرە یاریانەیان ئەنجام ماوە و کە بۆتە جێگەی خۆشحاڵی و پێکەوە ژیان و کۆبوونەوە و قسەی خۆش و توانیومانە ئەو شێواز و نەریتە کۆمەڵایەتیەی خۆمان بپارێزین. هەوێنێک بووە بۆ کۆکردنەوەی کە لە ناو خێزانەکانا بەیەکەوە بە پێ جیاوازی لە نێوان ژن و منداڵ و پیاوان و گەنجانا کە بتوانن کاتە خۆشەکانی خۆیان بەسەر بەرن بە تایبەتی لە شەوانی زستانا شەوێکی درێژە دانیشتوون بۆی کە کۆمەڵێ چەرەسات و کۆمەڵێ چا خواردن و قسەی خۆش و لەگەڵ ئەوەشا پیاوەکان یا کوڕەکان کۆمەڵێ یاری کوردەواریان ئەنجام ماوە ئەنجا ئەمە بە پێی شوێنەکان ئەم یاریانە گۆڕانکاری بەسەرایەت و ئێمە ئەمڕۆ زیاتر باسی ئەن گرنگی و تایبەتمەندی ئەو یاریانەی کۆن بکەین لەگەڵ ئەو یاریانەی کە ئێستا هەیە ئەو یاریانەی کۆن بۆ منداڵ چۆن بوو بۆ گەورەکان چۆن بوو چۆن توانیومان ئەو نەریتە جوانە بپارێزین کەی باو باپیرانمانە ئەی ئێستا یاریەکان ئەو گرنگی و تایبەتیەی ماوە؟ ئەمانە و چەندین پرسیاری تر کە ئەمڕۆ میوانێکی ئازیزی خۆشەویست، مامۆستایەکی ئازیز کاک تۆفیق سەعید وەکو کەلەپوورناس بەڕێزیان لە لای ئێمە میوان لە ستۆدیۆ ئەگەر بفەرموێت. کاک تۆفیق فەرموو. فەرموو کاک تۆفیق. بەیانیتان باش. بەیانی باش. زۆر بەخێر بێی کاک تۆفیق گیان. سەرچاوەکان. فەرموو. یاخوا بەخێر بێی. هەر بژین. فەرموو. زۆر سپاس. کاکە گیان چۆن؟ بەیانی باش. زۆر بەخێر بێی کاک تۆفیق. فەرموو. زۆر سپاس. بەیانی باش کاک تۆفیق. زۆر زۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت. کەسایەتییەکی جوانی شاری سلێمانی و هەمیشە لە خزمەتی کەلتوور و کەلەپووری ئەم شارەیا بووە و هەمیشە توانیویەتی لەگەڵ هاوڕێکانیشیا ئەو نەریتە جوانەی کە هەمانە بیپارێزێ. ئەمڕۆ لەسەر بابەتێکی گرنگ قسە ئەکەین، باسی ئەو یارییە کوردەواریانە ئەکەین کاک تۆفیق کە لە ڕابردووە هەمان بووە لە باو باپیرانەوە بۆمان ماوەتەوە و ئێستاش زۆربەی ئەو یاریانە ماوەتەوە بەڵام ئێستا کۆمەڵێ یاری تر هاتوونەتە پێشەوە با من لەوانەی ڕابردووە دەست پێ بکەم ئەو یاریە کوردەواریانە کە یاریەک بوون بۆ خۆشی دڵی ئێمە بوون بەڵام سوود و تایبەتمەندیەکەی کەشی چی بوو؟ بەڵێ پێشەکی سوپاستان ئەکەم و ڕێز و سڵاوم بۆ ئێوە بۆ بینەرانیش. زۆر سوپاس. باوان و باپیرانمان لە کۆنا بەڕاستی زۆر بایەخیان بە منداڵان داوە بە تایبەتی لە چوست و چالاکی لەش و لار و ئەم شتانەیانە و تەشجیعیان کردوون و هانیان داون بۆ یاری کردن و گەمە کردن و وازی کردن. ئەم یاریانە لەشی منداڵی توند و تۆڵ کردووە و کاتێکی خۆشیشان بەسەر بردووە و لە ئەوە نییە کۆڵان گەڕی و ئەملا ئەولا تۆزێ دوور کەوتوونەتەوە و یاریەکان چێژی پێ بەخشیون. بە عەکسی ئێستاوە بەڕاستی ئەو یاریانەی کە ئێستا هەیە، ئێستا یاری چی هەیە؟ یعنی من هەست دەکەم مناڵێ لە 2 ساڵیەوە خەریکی ئایپاد و مۆبایلە، ئەبێ بە 3 ساڵ و 4 ساڵ ئەبێ بیبەی بۆ لای دکتۆر عەینەکی بۆ بنووسی. بەڵام ئەو کاتە بەڕاستی یاریەکان بۆ چوست و چالاکی لەشی ئەو مناڵە بوو و دایمە چالاک بوو و دایمە تەندروست و لەشساغ بوو. جا یاریە کۆنەکان بەڕاستی ئەوەی کە من بیرم بێ و خۆشمان کردبێتمان و لە ژیانی خۆشمان بەردەوام بووبم تایە هەتا هەرزەکاری، یاریەک هەبوو پیانەوە و واغێن. واغێن کۆمەڵێ مناڵ ڕاوەسان، مەسەلەن ئەو مناڵانە لە بەینی 7 ساڵ تا 10 ساڵ تا 12 ساڵیش ئەمە جایز بوو. ئەم واغێنە چیان ئەکرد؟ چاڵێکی ئەمەنیان هەڵەکەن، چاڵەکەیان جوان ساڤە کرد، یعنی ئەوگو کۆنکرێت کراوە، یا مورو یا هەڵمات یان گوێز هەڵیانەیە بۆ ناوی. مەسەلەن من ددانم پێ یان 5 دانم پێ، زۆرترین ژمارە بچوایەتە ناوی ئەوە من براوە بووم. یەکێکیکە ئەگەر کەمتر بوایە لە من ئەوە دۆڕا بوو، یان ئەگە یەکسان بووینایە دووبارەمانە کردەوە. یعنی ئەو فکرەی تعادل کە ئێستا ئەڵێن تعادل و یەکسانی لەو کاتەوە لە ناو مناڵانە باو بوو. یاریش کە هەبوو تولتولێنیان پێوت. تولتولێن وەکو تاشەبەردی بچووکی ئەوە بەقەد لەپەدەستی نیوە لەپەدەسێ تەنەک لەگەڵ بەردێکی خڕە. بەردەکەیان دانا دوو کەس یاریانە کرد یان سێ کەس یاریانە کرد هەرێکی تول پیانەوە تول تولەکەیان ئەگرتە هینەکە ئەگەر لیان باە ئەوە ئەبوو بە خاڵێک لیان نایە ئەوە خاڵی نەبوو ئیتر ئەوەی کە زۆرترین لیانی هەبووەوە زۆرترین خاڵی هەبوو ئەوەی کە دۆڕا بوو ئەبوایە مەبەستێکی ئەو کەسەی بێنایەتە دی بە پێی دڵخوازیان مەسەلەن ئەیگوو لە کۆڵم کە و یەک سوڕم بەم کۆڵانە پێ پێین کە. پێشتر لەسەری ڕێکەوتن. بەڵێ ڕێکەوتن لەسەرەوە. ئەجا یاریی کە هەبوو هەر کوڕانە بوو ئەم یاریان پیانەگوو هەلوچێن. بەڵێ. هەلوچێن دارێکی باڵێ درێژ بوو، دارێکی سافی جوانی پاکیان ئەکردەوە و بە شووشە سافیان ئەکرد، لەگەڵ پارچە دارێکی کە تەقریبەن 15 سانتیمێک هەردوو نووکەکەیان تیژ ئەکرد. بەڵێ. دوو بەردیان دایانە هینەکەیان ئەخستە سەر هەلوکەکەیان ئەخستە سەر ئەجا وەستاکە کە لە پێشا چیان نەکرد فیکلانکۆیان نەکرد چێ دەربچوایە ئەو یەکەم بوو ئەوی تریان ئەبوایە لە دوورەوە چاوەڕێی بکردایە ئەم هینەکەی هەڵەیە بە دارەکە لێ هەلوکەکەی ئەیا هەلوکەکە ئەپەڕی ئەڕۆیشت کە ڕۆی ئەگەر ئەو بیگرتایەتەوە ئەم دۆڕابوو ئەگەر نەیگرتایەتەوە بەر شوێنێکی بکەوتایان بکەوتایەتە عەرز ئەچوو بۆ ببورن ئەچوو بۆ لای هەلوکەکە ئەمجارە لێیایەوە دیسانەوە جاری وا هەبوو دە مەتر پ مەتر ئەڕۆشت ئیتر بۆ سێ جار بۆی هەبوو لە ماوەی ئەم سێ جارە دوای بە هەنگاو ئەیان ژمارد، مەسەلەن ئەبوو بە 50 هەنگاو، ئەگەر ئەوی تر بیکردایە ببوایە بە 40 هەنگاو، 45 هەنگاو، ئەم براوە بوو، دیسانەوە ئەم سەرکەوتوو بوو بەسەر ئەوە. یارییش کە هەبوو تایبەت بوو بە کچان، کچە نازدارەکانمان پێیان ئەبوو خەتخەتێن، ئێستاش تا ئێستا تەقریبەن باوە، یانی هەر ماوە. چەند ڕیزی خەتیان ئەکرد وەکو لە شێوەی لاکێشە و ئەو شتانە بەردێکیان بەردێکی تەنکیان ئەهێنا ئەیان خستە بەر قاچیان لەسەر یەک قاچ بە هەنگلەشەلێ لیانەیە چێ بگەیشتایەتە ئەنجام ئەو سەر ئەوە دیسانەوە هەر یەکەم بوو. ڕاست. یاریش کە هەبوو پەت پەتێن ئەمیش تایبەت بوو بە کوڕانیش و بە کچانیش. ئەو پەت پەتێنە پەتێ بوو تەقریبەن لە ماوەی مەتر و نیوێ دوو مەتر شتێکی وا بوو بەدەست ئاوا ئەیسوڕان و لە ژێر قاچیەوە ئەهاتە دەرەوە بەڕاستی یانی فەن و سورعەتێکی زۆر عەجایبی تیا بوو. جا هەندێک وا ڕاهاتبوون دوو کەسیان کرد بەسەر دوو کەسەکە بەسەر خۆی و ئەوی ترە هینیانە کرد ئەمە بەڕاستی وەرزشێ بوو بۆ لەش و لاری ئەو مناڵە چەند چاک بوو چەند سوودی لێ بینی ئەو مناڵە گوریس پچڕچێنە هەبوو ببورن ئەبوون بە دوو تیپ دوو گروپ بڵێن گروپی یەک و گروپی دوو یان گروپی ئەی و گروپی بی پێنج کەس یان چوار کەس لەم لا چوار کەس لەو لا گوریسێکیانە هێنا هەردوو هەر تا ئاخر کەس ئەیان گرت یەکتریان ڕاکێشا کامیان ئەو گروپەی تری ڕابکێشایە ئەوان دۆڕابوون ئیتر بە پێی دڵخواز داوای شتان لەوانە کرد. بەڵێ. ئەمەش هەر هێز و توانای مناڵەکانی بەهێز دەکرد. یاریەکی ترمان هەبوو یەکە و گۆتەکەیان پێوت. یەکە و گۆتەکە تۆزێ قورس بوو بە مناڵی پێ ساڵ و دە ساڵ و ئەو شتانە ناکرا تۆزێ هەرزەکار ئەیتوانێ بیکا. دا ئەنەوینەوە دەستیان ئەخستە سەر ئەژنۆیان چەند کەسێ بڵێن چوار کەس پێنج کەس ئەمی تر بازی بەسەر ئەوانە ئەیا جا هەبوو ئەوەنە توانای هەبوو بەبێ ئەوەی دەست خاتە سەر پشتی یەکسەر بازەکەی ئەیا جا هەبوو فێڵی لەوە کرد پشتی ڕازە کردەوە یان پشتی تەختە کرد ئەیا بە عەرزا عەزێتیا. ئەوەش تۆزێ ناخۆش بوو. زۆر باشە کەواتە کاک تۆفیق لەگەڵ ئەو هەموو یاریە جوانانەی کە لەو کاتەیا هەبوو مناڵی ئەو سەردەمە ئەو یاریانەیان کردووە لە هەرچ مناڵێک بپرسیا ئەو کاتەی وت هەڵماقۆیە پەتپەتێنە سێڕسکێنە هەلوکێنە مورمورێنە ئایا ئەم یاریانە کە بەیەکیشەوە ئەیان کرد خۆشەویستێک و کۆمەڵایەتیکی زیاتری لە نێوان ئەو مناڵانە و هەروە لە دواییشا کە گەورە ئەبوون زیاتر کۆمەڵایەتی تر دەرناچوون ئەو مناڵانە بە چاو مناڵی ئێستایا؟ هەر زۆر زۆریش بەڕاستی پەیوەندیەکی دروستی لەناو مناڵەکانا دروست دەکرد، خۆشەویستی دروست دەکرد، یانی هاوکاری دروست دەکرد لە بینیانە. جا جاری وا هەبوو ئەم یاریانە تیپی گەڕەکە و گەڕەکەیان کرد. بەڵێ. گەڕەکە و گەڕەکەم بڵێن کانێسکان لەگەڵ سەرشەقام، کانێسکان لەگەڵ مەڵکەنی، مەڵکەنی لەگەڵ شوێنانی ترە ئەم ئەم یاری کوردەوارانیانە کرد، ئەبوو بە خۆشەویستی لە بینی گەڕەکە و گەڕەکەکانە. نەک شەڕە بەرد و شەڕە دار و ئەو شتانە. گەورەکانیش لەگەڵیانا بەشدارە بوون کاک تۆفیق یانی زۆر کات ئەم یاریانە گەر لە چاو ئەم یاریانەی ئێستەیە بەداخەوە کاڵین ئێستا مناڵەکانمان لە خێزانەکانە ماشەڵا سەیری کات دە ساڵ 12 ساڵە بە قەبارە و بە باڵا زۆر زۆر بەرزە بەس نازانێت چوار کەلیمە قسە بکا بەڵام ئێمە لە ڕابردووە ڕاستە چوینە کۆڵان لەگەڵ مناڵەکانی دراوسێ بەخوا یاریشمان ئەکرد بەخوا ئەشکەوتین بەخوا ئەشگریاین خوا سەریشمان ئەشکا بەخوا قاچیشمان برینارە بوو بەڵام ئیتر ئەمەنە خۆشەویستی هەبوو ئیتر ئەیان بردینە ژوور و هێلکە ڕۆنێکیان بۆ کردین و هاتینە دەرەوە یانی فێری قسە بووین فێر بووین چۆن ڕێزی گەورە بگرین یانی من پێم خۆشە تۆ باس لەوە بکەی ئەو مامەڵەکردنەی کە لە ڕابردووا هەبوو یانی تەنانەت من ئێستا لەو کۆڵانە کۆنەی خۆمانە من سێ چوار دایکی کەم هەیە یانی ئەم شیری هەمویانم خواردووە یانی ئەمە وای کردبوو کە هەمومان خێزانێک بین یانی ئەمە لە لایەنە کۆمەڵاتەکەی بەهێز کرد بەڵام ئێستا لە شوقەیەکە لە پەنا نازانێ ماڵەکە کێ کێشەیە ئەمە وای نەکردووە کە ئیتر کاریگەری لەسەر مناڵەکانمان بەجێ بێڵێ بۆ هەموو لایەنەکان؟ بەڕاستی ئەتوانم بڵێم تەکنۆلۆژیا چەند سوودی هەیە، پێشکەوتن چەند سوودی هەیە، ڕەنگە زیانەکانیشی زیاتر بێ. ئێستا ناحیە کۆمەڵایەتیەکە مناڵێ لە شوقایە ئەبێ لە چواردەوری شوقەکە بسوڕێتەوە لەم ژوور ڕاکە بۆ ژوور لەو ژوور بێتەوە بۆ ئەم ژوور یاری گروپ گروپیانە نییە لە بینیانە وەکو کۆڵانەکانی جارانی زمانی ئێمە. ئەو خۆشەویستیەش دروست نابێت لە بینی مناڵانە. ڕەنگە هەر لە بینی ئەو شوێنەی کە ئەوان چوار شوقەی تایە پێنج شوقەی تایە ڕەنگە یەکتریش نەناسن بەڕاستی ئەمە ئەتوانم بڵێم مای دواکەوتنە نەک مای پێشکەوتن لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی کللتورەوە لە ڕووی خۆشەویستیەوە لە ڕووی یاریەکە لە پوریەکانەوە ئەمە ئەتوانم بڵێن زیانێکی لە بارودۆخی کۆمەڵایەتەکەمان یاوە قازانجی پێ نەگەیانوین. بەڵێ هەمومان کە مناڵ بەسەر من خۆم کە مناڵ بووم کاتێک کە ئەچوم بۆ کۆڵان یاریمە کرد بەبێ جیاوازی لەگەڵ کچان و کوڕانیش یاریمە کرد بەڵام ئەگەر هاوڕێیەکم دڵی لێم بێشە بۆ کاتە بۆ من زۆر سەخت بوو بۆ لەبەرەوەی لە تیمەکەم دانەیە کەم ئەبۆوە لەوانەیە من ئەو یاریشتانەم بە جوانی نەکردایە بەڵام مناڵی ئێستا تەکنەلۆژیایەک ئایپادێکی لەبەر دەستایە کێشەی نییە ئەگەر هاوڕێکەی کە لایەتی لێشی عاجز بێت و قسەشی لەگەڵا نەکات لەبەرئەوەی ئەو کۆمەڵە هاوڕێیەکی تری هەیە لە تەکنەلۆژیا کەواتە دایک و باوکەکانمان چی بکەن بۆ ئەوەی ڕاستە ئێستا تەکنەلۆژیا جێگرەوەی هەموو شتەکانە بەڵام لەگەڵ ئەوشا با تێکەڵێکیشیان هەبێ لەگەڵ دەرەوەیانە با تێکەڵێکیان هەبێ لەگەڵ با یاریەکان تەنها یاری ئەلکترۆنی نەبێت با ئەو یاریانەش دووبارە سەر لە نوێ زیندوو ببنەوە لە ناو کۆمەڵگەی خۆمانە. ئەمە نەگبەتیەکەمانە. نەگبەتیەکەمان ئەوەیە کە مناڵ لە کەلتور دوور کەوتۆتەوە، تەکنۆلۆجیا وای لێ کردووە کە لە کەلتورەکە بەڕاستی زۆر زۆر دوور کەوێتەوە. جا من لێرەوە بەڕاستی داوا لە مامۆستا خۆشەویستەکانەکەم چ لە باخچەکان چ لە قوتابخانەی سەرەتایی بنەڕەتیەکان ئەم یاریە کوردەواریانە پەرە پێ بدەن. پەرە پێ بدەن مناڵەکان چوست و چالاکە بێ بواری کۆمەڵایەتیشان پتەوە بێ و بەرەو بەرەو گەشەکردن ئەڕوات نەک تەشجیعیان کەی تۆ مۆبایلەکە چ مارکەیەکە و مۆبایلەکەم چ مارکێک و ئایپادەکە بای چەنە و ئەم بای چەنە مناڵی چوار ساڵ ئێستا لە من مۆبایل و ئایپاد باشترە زانێ یانی ئەسڵەن هەندێ جاری جاری وا هەیە ئەمە لێمان تێکەچێ ئاوەرە بۆ ئەوم بۆ چاکە ئاوەرە ئەوم بۆ هیکە بەڵام یاریی کوردەواری نازانێ نازانێ واغێن چییە نازانێ هەلوچەن چییە نازانێ پەتپەتێن چییە ئەمانە کە چوست و چالاکی ئەیا بەلەش ئەمە لێی دوور کەوتۆتەوە دانیشتووە لە شوێنی خۆی مات لە 15 ساڵی تەمەنی ئەبێ بە 30 ساڵ یعنی چالاکی لەشی نامێنێ. جا خۆی لە ڕابردووشا کاک تۆفیق یانی ئەو یاریانە چەنە چێژی هەبوو ئەمەنەش وای لە تۆ کرد ماندوو بی پێوەی یانی بۆ نموونە ماندووبوونەکە چۆنە هەلوچێنتە کرد ئەم هەلوکە بۆی دانیشتی ئەم مناڵە منە تەرکیزی بەکار هێنا تا سەری ئەم هەلوکە چۆن ڕێک بکات و دارەکەی وەکو خۆی هەڵێ شووشەیەکی پەنجەرە لە لە سوچێکی کۆڵانا شکابوو هێانن دارەکەیان پێ سافە کرد و ئەم دار و هەلوکە جاری وابوو کەسەکە بوو بە خاوەنی ئەیو دار و هەلوکیەو زۆر بەناوبانگە یان هاتن بۆ نمونە کۆمەڵێک بەردمان ئەیەنا بەردەکان بە کۆمەڵێ چەکوش ئەم بەردە خڕ کەرەوە خڕ کەرەوە تا بیکە بە هەڵمات. بیکە بە هەڵما بە گلۆر یاخود ئێمە هەڵماتێنمانە وەڵا من تا ئێستاش هەڵماتی کوێتیم ماوە بەخوای مناڵیمە دڵیشم نایفەوتێنم کە ئەنوو هەڵماتی کوێتیە یانی بۆمانە هاو یاریمان پێکرد ئەلوانێک و ڕەنگێک بوو چێژێکی زیاتریە بە ئێمە یانی ئەمانە چەنە سوودی هەبوو ئەمەنەش ئەم مناڵە لەلایەنی تەرکیزەوە، لە لایەنی ئەوەی بیر بکاتەوە، لە لایەنی ئەوەی فێری ئیش بێت، لە لایەنی فێری ئەوە بێت کە پشت بە خۆی بەستێ. ئێستا بە داخەوە مناڵەکە مۆبایلەکەی نەیتە دەست نانەکەش ناخوا. یانی نانەکەش ئەبێ بکەی بە دەمێ بەس مۆبایلەکەی بە دەستەوە بێ. یانی کاک تۆفیق ئێمە چی بکەین بۆ خێزانەکان کە تۆزێک ئەو مناڵانە تێکەڵ بەم کەلتورە جوانەی خۆمان بکەینەوە، تێکەڵ بەوە بکەینەوە کە نەترسین لەوەی وەڵا مناڵەکەمان ئەچێ لێیان لێی ئەیەن یان مناڵەکەمان ئەکەوێ، ئێ مناڵ ئەبێ بکەوێ بەخوا ئەبێ لێشی بەن بەخوا ئەبێ بشگری ئەنجای بۆی فێر بێ چونکە مناڵی خۆیەتی. وەڵاهی ڕاگەیاندنەکان ڕۆڵیان هەیە. بەڵێ. ئەمە یەک. دووهەم مامۆستاکان، مامۆستا بەڕێزەکان ڕۆڵیان هەیە، خێزانەکان بەقە هەردووکیان ڕۆڵیان هەیە. ئەگەر ئەمانە هەرێکە ڕۆڵی خۆیان ببینن ئەم مناڵە بەو شێوەیە دەرناچێ. بەڵێ. ئێستا چەند مناڵ لە ماڵە هەیە ئەوەنگە ئەوەنگە ئایپادی هەیە چەند مناڵ لە ماڵە هەیە ئەوەنگە مۆبایلی هەیە وەڵاهی ئەمە زەرەرێکە زیانێکە لە پێ ساڵیەوە مناڵ ئێستا ئەچیتە خەسەخانی چاوەکان مناڵی پێ ساڵ عینەکی لە چاوەیە ئەمە ئەمە زەرەر و زیانێکە بەڵام تۆ وەرە ئەم یاری کوردەواریانە لەشت چالاکەکات خۆشەویستی لە بینی گروپەکانە دروست دەبێت. ئەو ڕووە کۆمەڵایەتیە کە لە بینی هینەکانە هەیە لە بینی مناڵەکانە هەیە زیادەکە بەڵام ئێستا مناڵی پور مناڵی پورزاکەی ناناسێ خاڵۆزاکەی ناناسێ پورزاکەی ناناسێ بیشی ناسێ ناسینێکی وا نییە ئەگە بشن سەردانی یەکتری بکەن هەرێکە خەریکی مۆبایلەکەی خۆیەتی و خەریکی هینەکەی خۆیەتی. کورە خەتت نەبێ سەردانیشت ناکەن. هەر خەتی ئەنتەرنێتت نەبێ سەردانیشت ناکەن. سەردانت ناکەن ئەڵێ خەتیان نییە. بەڵێ. جا یەکێ لە یاریەکانی تر ئاشە بە تەنورە بوو ئەم یاریە زۆر خۆش بوو بەڵام تۆزێ هینیشی تیا بوو ئەبوایە زۆر وریا بوویتایە بازنەیەک دروست دەکا بڵین لە دە کەس. بەڵێ. لە فیقلانکۆەکە ئەمەی کە هینەکرا لە بینیانە بزان چێ ئەبێ بەوەستا یەکێک لە ناوەڕاستە بوو پشتێنێکیان ئەیە دە سەرێکیان گرێ ئەیە یعنی وەکو تۆپزێکی لێ هات ئەم تۆپزە ڕایەوەشان ئەوانی کە مەسەلەن پشتی لەوانی کەیە ئەچون تیان هەڵەیە بۆکسێکیان لێیە زلەیەکیان لێیە ئەم بایە وریای خۆی بایە بەری نەکەوتایە یەکێ زلەی لێ بایە ئیترەوە دۆڕابوو بەڵام ئەگەر لەوی بایەتەوە ئەوە بایە بهاتایەتە شوێنی و ئەو تۆپسەکەی بەدەستەوە بایە لەوی بایە ئەمەش یارێکی خۆشی کوردەواری بوو. زۆر باشە ئەتوانین بڵێین کە نەوەکانی ئێستاشمان ئەو مناڵانە هیچ گوناهێکیان نییە لەوەی کە فێری ئەو یاریانە نەبن لەبەرەوەی کۆمەڵگاکەی ئەوان جیاوازە لە گەورە بوونا بەڵام پەیامت چیە بۆ دایک و باوکەکان بۆ مامۆستاکان لەوەی کە ئەوان بە ئەرکی سەرشانی خۆیان بزانن لەوەی کە دووبارە ئەم یاریانە زیندوو بکرێتەوانێ لەبەرەی ئەو مناڵانەش لەبەری لە ئێستایا ئەوان لەگەڵ تەکنەلۆژیایا گەورە بوون و لەوانەیە گەر نەشیزانن شتێکی ئاسایی بێت ئەگەر گەورەکان پێیان نەڵێن. وەڵاهی پەیامم بۆ دایک و باوکە خۆشەویستەکان، بۆ مامۆستاکان، بۆ ڕاگەیاندنەکانی ئێوە، ئێوەمانان، ئێوە بەڕاستی تەقسیریتان نییە لەو شتانە، ئێوە دایمە هەمیشە پێشەنگ بوون لەو ڕێنمایانە، بەڵام دایک و باوکەکان تۆزێ وردە وردە ئەو مۆبایلە، ئەو ئایپادە لەو مناڵانە دوور خەنەوە. بەڵێ. کتێبی بەسوودیان بەنێ و کتێبی یاریەکانیان بەنێ بۆی کە ئەیخوێنێتەوە هەست کە تەتبیقی کە هەست کە لەگەڵ خزمەکانیان لەگەڵ کەس و کارەکانیان لەگەڵ خاڵۆزا و ئامۆزا و پورزاکانیان تەتبیقی کە ئەم یاریانە دروست بێتەوە مامۆستاکان بەڕاستی لە دەرزی وەرزشا نەک بیکەن بە کیمیا و بە فیزیا و بە بیرکاری و بە ئەم شتانەی تر با وەرزشەکە وەرزش بێ یانی ئەگە وەرزش بێ. تۆ مناڵەکە پێگەێنی. ینی بەڕاستی پەیام بۆ هەرسێ لە لایەکە بەم شێوەیە. دەستەکانت خۆش بێ کاک تۆفیق زۆر سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە ئەم بابەتە پەیوەستە بە هەموومانەوە بە هەموو خێزانەکەمانەوە چکە بەشێکە لە دابونەریتی ئێمە کە لە باو باپیرانەوە بۆمان ماوەتەوە کە ئەمەش هەرچۆنێک سەیری کەی سوود و تایبەتمەندی خۆی هەیە بە هیوای ئەوەی کە خێزانەکانمان هەست بەو بەرپرسیارێتیە بکەین کە مناڵەکانمان بەوەی کە لە ماڵەوە سجنمان کردووە یاخود تەلەفونێک ئایپادێکمان ناومەتە دەستی ئەمە تۆ زیانی پێگەیەنی بگرە لەوەی کە تۆ لە کاتی مناڵیا با مناڵی خۆی ببینێ یاریەکان بکات چێژ و خۆشیەکە ببینێ جەستەیەکی تەندروستی هەبێ و ئەم کێشە زۆرەی نەبێ کە ئێستا مناڵ ئا بەم دەست ئەم کێشە زۆرەوە ناڵێنێ لەبەروی دانیشتووە و خواردنیەیتێ و خواردنەکانیش ناتەندروستن بەداخەوە بەهیوای ئەوەی کە ئەم بابەتەمان سوودی هەبێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست.